إمام شافعي لێ گێڕنەوە ئەڵێ شكوت إلى وكيع إلى وكيع سوء حفظي فأرشدني إلى ترك المعاصي. بە مامۆستاکەی وتوە کە ناوی وەکیع بوو، وتویەتی مامۆستا قورئانم باش بۆ لەبەر ناکرێ وەکو جاران نەماوم. وتویەتی کوڕم نەزەری حەرام مەکە، گوێ لە گۆرانی و مۆسیقا مەگرە، تاوان تەرکە. ئاخر ئەم دوانە پێکەوە لە دڵێکا جێگەی نابێتەوە، لە مێشکێکا جێگەی نابێتەوە. مێشکێک بەردەوام مۆسیقا و گۆرانی تیا لێ بیرێتەوە، ئاخر چی قورئانی تیا نەماوە. دڵێک ئالوودەی خۆشەویستی فڵانە گۆرانی بێژ و فڵانە مومەسیل و فڵانە نازانم یاریچی و ئەمانەی تیا بێتەوە، ئاخر چی خۆشەویستی خوا قورئان و پێغەمبەرەکەی صلی اللە علیە وسلم تیا نابێتەوە. ئاخر بێ دڵی خۆتی بۆ پاکەیتەوە. ئاخر ئەم دڵە ئاوایە، پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی هەر دڵێک شەیتان تێی هاو مەلایکەت لێ ئەچێتە دەرەوە، هەر دڵێک مەلایکەت تێی هات شەیتان لێ ئەچێتە دەرەوە، بەدەست خۆشتە، بەدەست خۆتە. یعنی ئیستا تۆ هەر خۆت دیقەت بە ڕەفیقێکە هەبێ، ئەی کاتێک کە تاوانێکی بەرامبەری غەڵەتێکی بەرامبەری نابینی لێو سارد بووە، ئەی نابینی لێو عاجز بوو، ڕووی وەکو جاران نییە، ئاخر تۆ غەڵەتێک بەرامبەری، ئاخر دەبڕۆ دڵی ئاشکەرەوە. دەبڕۆ داوای لێبوردنی لێ بکە با ببنەوە بە خۆشەویستەکەی جاران. ئێ ئەمە لەگەڵ ڕەفیقێکتا وایە، مەعقولە لەگەڵ رب العالمینا تۆ بەم ڕۆژگارە گوناح و پۆخڵەواتی ئێمە بۆ لای رب العالمین سەرەکەوێ، هەر خوای گەورەیە لە ئێمەی قبوڵ ئەکات. من مامۆستایەکم لە پۆلێکا، وەڵاهی تەلەبەکەم جارێ دوان سیان چوار پێم وت بێدەنگ بە، بێدەنگ نەبوو هەڵە ئەیگرمەوەی کەمە دەرەوە تە قبوڵی ناکەم. ئەی باشە خوای گەورە ئەم هەموو تاوانەی ئێمە، ئەم هەموو گوناحەی ئێمە بەم ڕۆژگارە بۆ لای خوا سەرەکەوێ و بەم ڕۆژگارە نیعمەت و ڕزق و ڕۆزەکانی ئەوانیش بەسەر ئێمەیا دابارێ. بەس ڕەحم و فەزڵی رب العالمینە لەگەڵ ئێمەیا ئێمەی ڕاگرتووە. ئەگەر خوای گەورە بە تاوانەکانی خۆمان لەگەڵا بکردینایە هەچ کەسێ تاوانێکی بکردایە و سەرمی برایە بە ناخی عەرزا ما ترک علیها من دابە. بەخوا دەعبایەکیش لەسەر ئەرز ناما بە تاوانەکانی خۆمان هەموو خوای بردین بە ناخی عەرزە. بەڵام خوای گەورە بە ڕەحمە مەجالمان هەیە بەڵام ئەم تاوانانە سارد دەکاتەوە. ئەو کەسەی هەتا لە تاوان نزیک بێتەوە یانی لە شەیتان نزیک بووە لە خوا دوورەکەوێتەوە عیبادەتەکان تامی لێ نابینێ.